بریاری ئەنجومانە نیشتیمانی کوردی لە کوردستانە سووری ئەوە گۆ بەرەنگەکی ئاشتیانە ئەم ئۆفیسی خۆی ئەنجومانەی خۆجهی دواڕۆژە دەڤکن و پێکاتێوێ هەندەڕوێ دەڕونن و هەگەر پەیەدێ و هەڤالبەند دەوێ و ژوانەوێ شۆڕشگیر جاردی ئەو کارەی خراپ کردن وێ هەنگی کارێکی مەی ئاشتیانە خۆپێشەندان و مانگرتن و چالاکی وێ هەندڕ و دەڤەژی وێ چێ بن وێ گەلەک بەلگەژی بێنە سپاردنژە کەسێ مافێ مرۆڤات پرسن و دەوڵەتی خۆدی ڕۆڵ دڤی مەجالیدە.